خۆی دەزانی چۆنە، ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست ناوچەیەکی پڕ کێشە و ئاڵۆزە، هۆکارەکەشی بۆ ئەوە دەگەڕێتەوە کە سیاسەتی نێودەوڵەتی هەیمەنەی کردووە لەسەر ئەو ناوچەیە، ئامانجیش لە سیاسەتی نێودەوڵەتی کە هەیمەنەی کردووە ئامانج تێیدا ناجێگیری سیاسییە لە مەنتیقەکە، ئەویش لەبەر چییە؟ لەبەرئەوەیە کە دەیهەوێ ئەجنداکانی خۆی، ئەو بەرنامە و پڕۆژانەی کە سیاسەتی نێودەوڵەتی هەیەتی لەو ناوچەیەدا جێبەجێیان بکا. جا لە ڕاستیدا ئەگەر تەماشای قەزیەی کورد بکەین لە ناوچەیەدا، بەردەوام قەزیەی کورد وەک کارتێک لەلایەن سیاسەتی نێودەوڵەتی بەکار هاتووە، سیاسەتی نێودەوڵەتی ئامادە نەبووە بۆ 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 نموونە مافی کورد دابین بکا یان بیەوێ مەسەلەن کیانێک، قەوارەیەک بۆ نەتەوەی کورد دابین بکا. مەینەتییەکانی کورد سەد ساڵ پێش ئێستا دەست پێ دەکا. هەر لە پەیمانی شومی سایکس بیکۆی نێوان بەریتانیا و فەرەنسا ئەوان کوردیان چار بەش بەش کردووە کوردیانە چوار پارچە ئەوڕۆ ئەوان ئێمە ئێمە دەبێت تەماشاکەین بۆ خۆمان وەکو کورد ڕۆڵ و پێگەی ئێمە لە هاوکێشە نێودەوڵەتی نێودەوڵەتیەکان لە کوێیە نەوەکو بکەوینە ژێر کاریگەری سیاسەتی نێودەوڵەتی دیارە ئێمە دەمانەوێت ئەوەی کە دەیکەین ئامانجی ئێمە دەبێت پێویستمان بەوە هەیە کە پڕۆژەمان هەبێ، بەرنامەمان هەبێ، ستراتیجمان هەبێ بۆی بزانین چ بکەین، چۆن هەنگاو بنێین لەگەڵ ئەو ئەوەی کە ئێستا ماوەک بەر لە ئێستا خۆ بە خۆتان ئاگادار بوون کە سیاسەتی نێودەوڵەتی هاوکاری کوردی کرد لە ڕووی لۆجستیەوە چەک و شتی بۆ دابین کرد دوای ئەوەی کە ئەجنداکانی خۆی تەواو بوو پشتی لە قەزیەی کورد کرد لە ڕۆژئاوا و تەسلیمی بە هێزەکانی تری کردەوە بۆیە پێویستە کورد ژیرانە مامەڵە بکا و پڕۆژەی هەبێ، بەرنامەی هەبێ، سەرەتا پێویستی بەوە هەیە کە هەموو کورد پێکەوە، هەموو لایەنە کوردەکانی هەر چوار پارچەی کوردستان لێک تێگەیشتنیان هەبێ، سەرەتا ئاشتبوونەوە لەگەڵ یەک هەبێ و هەروەها کورد خۆی خاوەنی مەشروع و پڕۆژە و بەرنامە هەبێ و کە ئەو کارانەی کە دەیکا کاردانەوە نەبێ بەڵکو کار بێ و فعل بێ و نەچێتە ژێر کاریگەری سیاسەتی نێودەوڵەتی. دیارە سیاسەتی نێودەوڵەتی نە دۆستی کوردە، نە دۆستی ئەو نەتەوانەشە کە ستەم لە کورد دەکەن، دۆستی هیچیان نییە، تەنها ئەوەیە کە دێ ئەجنداکانی خۆی لێرە جێبەجێ دەکا، کورد پێ ڕۆڵەی کورد خوێنی ڕۆڵەی کورد زۆر لەوە بەنرخترە ئێمە بە هەدەری بدەین بەوەی کە بۆ نمونە ئەو بچێتە بێ ئەوەی کە خۆمان بزانین بچێتە خزمەتی بەرژەوەندی سیاسەتی نێودەوڵەتی و هێزە گەورەکان و هێزە نێودەوڵەتیەکان.